من پێم وایە یەکێک لە هۆکارەکان بریتیە لە جێبەجێ نەکردنی هەردوو یاسای ژمارە 16 ساڵی 93 و یاسای ژمارە 70 ساڵی 93 یاسای حیزبەکان و یاسای چەک چونکە بەپێی یاسای ژمارە 70 لە مادەی 14 هەمدا دەڵێ نابێت حیزب دام و دەستگای سەربازی و شێوە سەربازی هەبێ و پێچەوانە یاسا چەکی لابێ ئەم حیزبانە نەک هەر چەکیان لایە لە دوو لە 13 دەی 93 ئەم یاسایە دەرچووە دوای 28 ساڵ بڕۆسەیەکە لە کاتی هەڵبژاردنەکانە چ چەک و دەمانچەیەک تفەنگ و دەمانچەیەک دابەشەکرێ بەسەر خەڵکە ئەم حیزبانە ئەوەن بڕۆ لە هەر بڕۆ مەلەفی دادگاکان 463 داواکراو ئەم داڵدەیەدا ئەو داڵدەیەدا تەنانەت کوشتن بۆتە وەسیلەیەکی سەنگەرگواستنەوە لەم حیزب بۆ ئەم حیزبیش وە خەڵات و پاداشت ئەکرێنەوانە لەبەرەوە هەردوو یاساکە جێبەجێ ناکرێ ئامارەکان دەڵێن ئەوانەی ئەم پرۆسەی کوشتن ئەنجامەدەن بەشێکی بەرچاویان لە ئەندامانی هێزە چەکدارەکانن کە ئەبێ ئەو چەکانە لە کۆگاکانە دابنیان تەنها لە کاتی دەواما چەکیان پێبێت نەک ئەوەی لە ماڵەوە نەک هەر بۆ کوشتن تەهدیدی پێیەکە سەرانە ئەسەندێ لە خەڵک بە زەبری کوشتن پارە لە خەڵک وەرەگیرێ بە زەبری کوشتن تاجیر و بازرگانەکان شەراکەتیان لەگەڵاکرێنی ئەم چەکە هەر لە کوشتنا ڕەنگی نەداوەتەوە لە هەموو ئەو غەدرەی ئەمڕۆ لە هاوڵاتیانی کوردستانەکرێ بە ئاسانی چەک ئەگاتە دەستی خەڵک بە پێی یاسای چەک بە ڕێزوەزیری ناوخۆ مادەی سێم لەسەر چ ئەساسێک چەک ئیسترا دەکرێ ئەوە بەرپرسیارەتی جەنابتانەکە ئەبێ کۆنتۆڵی ئیسترادکردن و هێنان و دابەشتکردنی چەک بکەن مادەی دوانزان بە ڕێزوەرزیری ناوخۆ ئەوانەی کە چەکیان لایە ڕێکیان خستووە کۆمەڵە کەسن کە لە سەرۆکی حکوومەت و ئەنجومنی پەرلەمانی کوردستان و بریکاری وەزارەتەکان و ئەندامانی زەڵتی قەزایی و داواکاران حاکمەکان هەتاوەکو محەقیق عەدلیەکان بەڵام بە پێچەوانەوە ئەمە نییە و ئەوەی کە پەیوەندی بە ئەنجومەنی باڵای خانمانەوە هەیە بەداخەوە ڕێکخراوەکانی ژنان و یەکێتی پیاوانیش ئەم ڕێکخراوانە ئەم دوو ڕەگەزە پیا و ژن لێک دوورەخەنەوە لە جیاتی ببن بە ئامێزی پێکەوە گونجاندن پێکەوە ژیان سازکردن بۆ یەکتر و لێبوردەیی بەڵام ئەم دژی ئەو هانیەدا ئەم دژی ئەو هانیەدا کە ئێمە بەڕاستی ئەم ڕێکخراوانە لە ناو مستەمەع و کۆمەلگایە لەگەڵ ڕێزم بۆیان زۆربەی زۆریان ڕۆڵی سلبیان بینیوە بڕۆ بزانە ئامارەکانی هەڵوەشانەوەی خێزان و جیابوونەوە لە دادگاکان چەندە بە ڕێزوەزیری ڕۆشنبیری هەموو ئەو درامە و فیلمانەی کە توندوتیژی بڵاوەکەنەوە هەموو ئەوانە هۆکارێکن بۆ ئەوەی کە چاولێگەری دروست ببێ بە تایبەتی لەسەر ئاستی مێرمنداڵان کە من بۆ خۆم خوشکەزایەکم قوربانی ئەوە بوو لەسەر مۆبایلە کوشتیان تەقلیدی پرۆسەی کوشتنەکەیان کردبووەوە لە هەندێ فلیمە لە بەپێی ئەو بەڵگانی کە دیکۆمێن تودان پیانانەکانیان لە دادگایە هەبوو لەبەرەوە ئەرجی وەزارەتی ڕۆشنبیری هەموو ئەوانی کە نامۆن بە کولتوری کوردەواری ئێمە و هەروەها هانی توندوتیژی ئەدەن بەڕاستی بە هەموو شێوەیەک ئەوانە ڕابگیرێن بەڕێز وەزیری کاروباری کۆمەڵایەتی هەر بە پێی یاسای توندوتیژی خێزانی ئەوانەی بکوژی ژنن نابێ بەر لێبوردنی گشتی بکەون من ئامارێکم لایە دەیان لەوانە بە لێبوردنی تایبەت بەرە بن وەعدو بەڵێنیان پێدرێ بن لە کاتی ئینتیخابات و هەڵبژاردنە لەسەرەوە ساسە وەلا و دەنگ ئەکڕێ زۆرێک لەو تاوانبارانەن بە لێبوردنی گشتی بەر نەبوون تەنانەت بە لێبوردنی تایبەت ئازارکراون کە بکوژی ژن نابێ بەڕاستی بە هیچ شێوێک لێبوردنی گشتی و تایبەتیش بگرێتەوانێ ئەوە بێزگە لە هۆکارە ئابوودیەکان و هەروەها زۆر سوپاس